حەیوانە، ساف و لەتیف و ڕەوانە. دیمەنی یەکجار جوانە، ئاوا بێ هەم نیشتمانە. ئێمە لە ڕۆخی ڕووباری تانجەرۆین. ناوی تانجەرۆ ناوێکە بۆ بەشێکی فراوان لە سنووری پارێزگای سلێمانی بەکاردێت لەسەر جادەی قەرەداغ بۆ ناوچەکانی بناری شارەزوور و هەتاوەکو سنووری ناحیەی عەربەتیش. ئەگەر بپرسین بۆچی بەم ناوچە فراوانە ئەوترێ تانجەرۆ؟ ناوی تانجەرۆ ناوی ڕووبارێکە بڕاوەوە باڵای ناوچەیەکی فراوانی سنووری دەڤەری پارێزگای سلێمانی. بۆچوونەکان لەسەر ناوی تانجەرۆ دوو بۆچوونی سەرەکین، یەکێکیان دەڵێ لەبەرئەوەی ڕووبارێکی جوان بوو بەدڵی شارەزوورا دەڕوات و دەچێتەوە سەر سیروان، بۆیە وەکو تاجێک وابووە، تاجێک بۆ بۆ دڵی ئەم دەشتایە پێیان وتووە وەکو ڕووی تاجیکی تاجێک بووە بۆ ڕووی ئەم دەشتایە، بە تایبەتی ئەم ناوە لە سەردەمی دەوڵەتی عوسمانی وەکو تاجێکی سوڵتاناسا وابووە. بەڵام بۆچوونی دووەم مامۆستا شاکر فەتاح باسی دەکات دەڵێت ئەم ڕووبارە سروشتیە یاخود ئەم پێکهاتە جوگرافیایەی کەوا هەیبووە لەم ناوچەیەدا ڕووبارەکە تاج زایدەن ڕۆ واتە وەکو هین تانجی ڕۆ وەکو تانجی کە جۆرێکە لەو ئاژەڵانەی کەوا لە ڕووی ڕۆشتنەوە زۆر خێرایە ڕوو چ بۆ ڕووبارەکە بووبێ چ بۆ ڕۆشتن بووبێ واتە وەکو تانجی ئەڕوا ڕووبارەکە وەکو تانجی ئەڕوا تانجی ڕێ ئەکا لەبەر خێرایی ڕووبارەکە لە کۆندا دیارە زۆر خوڕ بووە زۆر خێرا بووە پێکهاتە و وەسفی خودی ڕووبارەکە ناوەکەی بەخشیوە بەخۆی و خەڵکیش پێی وتووە ئەو ڕووبارەی وەکو تانجی ئەڕوا تانجی ڕۆ بووە بە تانجەڕۆ. ئەم تانجەرۆیەش لەبەرئەوەی ڕووبارێکە ناوچەیەکی فراوان تێپەڕ دەکا گوزەر دەکا بەشێکی زۆری ناوچەکە بە ناوی تانجەرۆوە ناونراوە پێی وتراوە تانجەرۆ ئەمەش ئەم ناوە بووە بە ناوی ناوچەیەک و بگرە هەندێک جار بە گوندێک و بگرە مەنتیقەیەکی فراوان لە کۆنەوە بۆ ئەمڕۆشەوە تانجەرۆ ناوێکی جوانە هەتا لە ناو ئەدەبیاتی کوردی و وەروا لە شیعرانی شیعری کلاسیکیشا ناوی تانجەرۆ دەبینین وەکو ڕووبارێکی جوان کەوا بە دڵی شارەزوور و دەشتایەکانی کوردستانا دەڕواتەوە لە کەنار سلێمانیوە تێپەڕ دەبێتەوە ناوی تانجەرۆ بووەتە ناوێکی جوان و بۆ بووەتە مۆرکێک بۆ بەشێک لە جوگرافیای ناوچەکە.